ئێمە پێشەوەی بچینە پەیمانگا، ینی هەوڵماننا لەگەڵ من و هیوا کەریم و دارا عەبدولواحید، ینی زیاتر ڕسمان کرد و ئیترەوە بوو من چوومە پەیمانگا. کە چوومە پەیمانگا، بەڕاستی لێ شێوازی هونەرم بە ئەکادیمی خوێن تر قۆناغەکانی ئێمان بڕی و چۆنەڵێ لە فیستیڤاڵەکانی یا بەشدارە بووین کە ساڵانە ئەیکرد. ئیتر تۆ لەوێ هونەرە خوێنی، هونەری وێنە کێشانە خوێنی تا تەواویەکەیت. لە پاژەوەی ئەو کاتە تەواوەکەی، لەو ماوەی تەواوەکەیت لە وێنە کێشاندا، ئیتر لە دواوە تۆ حڕی، تۆ سەربەستی لەوەی چ مەدرسەیەک، چ قوتابخانەیەک ئەگریت، ینی خۆتی تیا دۆزیتەوە. بەڕاستی من خۆم لە abstract تا دۆزیەوە. جاری وایە تۆ دەروون بەس شتێک تێری ناکە لە مەجای فەنیە، کە بەڕاستی فعلا من یەکەم تەنها کەس بووم کام ئامێرم گر بە دەستمەوە. ئەوەشی خۆش بوو کە کەسی کە نەبوو، ئەوە شتێکی خۆش بوو، چونکە ئەوتوانی تەسەور کرد ئەو شتێکەکەم کە کەسێکی کرد نەیکردووە. ئەو هینە ئەبێ لە ئەوە نیە، هەستەکەم ئینسان پێویستی بەو پاڵنەرە هەیە. ئەو پاڵنەرە وای لێکردم کە دەستکەم بۆ ئامێرە. بەڕاستی جگە لەوەی کە حەزم لێکرد، من بەڕاستی لە تەلەفیزۆنا بینیم جارێکیان، پێشەوەی منم ئامێرە لە تەلەفیزۆنا بینیم، زۆر عاشقی بووم، زۆر سەیر بوو بەلامەوە. بەڕاستی ئیتر دوای زۆربەی برادەرەکانم ئێران بەجێهێشت، ئیتر من فترێکی زۆر لە abstract مامەوە. پێویستی بەوە کرد تۆزە دەرچم لەو قاڵبە، بێمە دەرەوە لەو قاڵبە، لەوەی کەیتر من ئەوەی تر لەسەر لەوحە ئیش نەکەم، لەوحە ئەوە لەناو معرەزێک پیشانی خەڵک نێ. ئەم جاری ئیشێکم کرد جیاواز بوو. چۆنەڵی ئەچوم زۆر جار هاتوچۆی ئەو شوێنەی سەرچنارمە کرد، مەقلعەکەی سەرچنار، جارجار هەروە ڕۆشتم پیایە. ئیتر سەیری ئەو بەردوشتەم کرد، هەلە خۆمەوە شتێک فکرێک بۆ من هاو بۆچی ئەم بەردانە ڕەنگ نەکەم، ئەم بەردانە هەراوە سەر هەستمە کرد بێ ناس کەوتون لەو ناوە، بۆچی ڕەنگیان نەکەم، بۆچی وایان لێ نەکەم سەرنج ڕاکێشم قەیچێکە زیاتر. بەڕاستی من حەزم کرد لە ناو سروشتا ئیش بکەم. ئەو ئیشی ناو تابلۆم گوێزایەوە بۆ سەر بەرد.